خۆشەویستانم سڵاوی خۆی گەورەتان نەبێت گەڕام وڵاتان لەم ڤیددیۆیە هەموو چالنجەکانی ڕووبی دەکەین باشە ئەمن کردمەوە با پێێتان برێم کو کردمەوە باشە ئەوانەی کردیتیانەوە ئەی با ڤیددیۆەکەی بنە پێش ئەوانەی دیانەوەی تێبگەن با لەگەن بمینێنەوە زەماعات ئەمن کووەرم گرت باشە ئەکاونتەکەی خۆم دابرادەرەکەم لە پیسی چوە ناو پیسی ئەکاونتەکەی من لۆگین کرد ڕووبی کڕی چالنجەکان لەکنم لە پلیستشنی ڕاست بەردەست بەمش هەموو خلاص کرد باشە ئێستا ڤیددیۆکەی بەنە پێش چالنجەکانم چالنجەکان هەموو دەکەم ی ڕووبی شادە و چکە بە چالنج دەتانی ئەو ڕووبیە بکەوە کە پۆرشی سیت کرد پاشان بە لاپتۆپ پیش دەتانی ئەم لاپتۆپەکەم تێکچوو بۆی بەی خۆم نم کرد لاپتۆپ پیسی هەردووگیەکە بەسم با جوان تێتام گێنم بۆ دوای دەتانن بە لینک دەمانتانی زووتر ئێوەری بگرین لە موبایلی لە فۆرنایەتی موبایلیش دەمانتانی بەس چ بە لینک چ بە بەرنامە و با VPN هەموویان تێکدا فۆرنایت چکە زانیان خەرگووە مەحاولە دەکاتن بە فرتوفێر ئەو سکینەی بکاتەوە لێ تێچیاندا ئەوجا لە پیسی ئەو شتانە دەتان لە خۆتانە کاونتەکەتان لۆگین کەن دەستنە شۆپی لە پیسی لیان لە لاپتۆپی دێنە خوارەکە لەو پاکانەیە دادەگری و سفر دۆلار پۆرشی سیدەکەی و تا هەر ئەوەندەی مۆزوعکە باشە ئەوانەی کردیتیانۆش با لە گەرمان بن تا کۆتایی چالنجەکان باشە با دەست پێ بکەین جەماعەت چالنجی یەکەممان دەرێتن پێنجار لەگە برادەرەکانت گەمی بکە پێنج گەم هەر مۆ دەگویتن بزۆ تا جوان تێبگەن ئێستا هەم نومێت کاکە خۆمان هەتا دەنیشمەوە نخەدەیەک دە قسان بکە وەرە وەرە قسە بیڵ یەکسەر خۆمان فاڵ دەکەین نەکەینەوە ڕاوڕا بەرنەبی وەرە بمرین خۆیان یا سەلام نەمردی ئای لە قەبری مخۆ نەمردی وەرە وەرە زاشکە وەرە یا ئەڵڵا خوا ڕامی کرد مردین ئەوە جەماعەت ئەو چالنجیەکە مان خلاص خۆتەوا بوو ئەوش باک باک کەمان لێ بووە هەست ئەوەتە باک باک ئەوەتە لە قوتابخانەکە چ زۆرە فێنکەرەوەیەکتان هەیە وەڵام وارد دەمانەیە ئەوچنە چالنجی دەهات بۆتێ دەرێ هۆز لاشیبی نییە وەرە لاشی نییە کەس ئاشکەر نییە سێ کەسم کوشت جەماعەت ئەو چالنجەکەشمان خلاص کرد چالنجی دووەمان پیکاکس دەبی هەزار دامجی دەراوە دەبی هەزار دامجی لە لاعبی بباشە باگەمەکە شتاو بکەین دەتان بینە لۆبی پێتان پشاندین جەماعەت ئەوە دەرمی سێمجی پیکاکسەکەشمان ئاواتانە شازە کوربنە عافرینە بە قورعان لە چالنجی دووەمیش دەتان بینینە بووە چالنجی سێم حەفت خۆشێسەر ئەو چالنجەمان و کوێم گوتن دەبی بچین مۆ دەچی سۆڵۆ سکوادا بەس لە تیم ڕمپڵی حساب ناویتن دەبیتن لە ناو گەمەی بی مەسرن ئەمە لە ناو گەمەینە سەد لاعیب تێدایە بەمە ڕاستەت نۆتنۆ لاعیب ئەتووینی بینی نۆتنۆ ژمارە لێرە حساب دەویتن چەند لاعیب بمری لە ناو ماپی ئەو دژمارە لێرە حساب دەبی لەو گلایدەرەکەمان گلایدەرەکەمان کردەوە سکینەکە شۆر دەگرن لەگە گلایدەرەکەی باشە لەگەرمان بن خۆشەویستانم ئێستا دەی ببتە 500 باشە یەک دقیقە ئەوە چالنجەکەشمان خلاص کرد لە چینەوە لەو بیێستا لەماناتێ دەمات چالنجەکە زۆر ئاسانە بەس دەمینێەوە هەتا لە عیبەکانی پێشت دەمرن 500 لایب یەکسەر خلاص دەویتن باچینە لەوی تمشای سکینە شازەکەش بکەین بە جددی ئەو سکینەیە باخبیتن دەبی 2000 ڤیبۆکس حەقیتی بە جددی 1500 2000 چکە پیکاکس و گلایدەر و شتیشی لەگەرە کاکە بە سکینەکە نیە خۆشەویستان با یەکەم جار با گلایدەرەکەتان پێ پیشاندەین ئەوەتە شازە
سکینەکەشمان کردەوە. ئەی لە توانیەی زۆر شازە جەماعەت، ئینشاءاڵا نەخشە لە گۆشت دەبی ڕێکی بینەوە لە خۆتان چای بکەن. جەماعەت دەزانی شایانی 2500 ڤیوەکسە، سکینە، باکپاکە، پیکاکسە، گلایدەرە، تەماشاو دەنگەی زۆر تایبەتە. جەماعەت بابچینە کرێتڤیش کەمە گەمەی پێ بکەین لەگەر مام بن. جەماعەت بابچین بۆ ماپەکەی خۆم، مشکم گلایدەرەکەش ببینین. بە یەک دقیقە ستارت بێتە سەری ئەو ستار گلایدەرە، باکپاکە، جەماعەت، پیکاکسە، سکینە، یعنی بەزدی شایانی 2000 بۆکسێر هەیە. او مای گاد، ئەو بە خۆشم یەکەم زار گلایدەرەکە دەبینم، زۆر شازە. کاتم مەخوایم بۆت نیمە بەس بە دەستکی پلێستیشن 5 ئیدی تو تەرتیبات ناکری. تەماشاکەن بەزە دارشکاندن و شتیشی تەماشاکەن. بۆ خۆی گەل ئیس حازە دەستکی پلێستیشن 5 لۆ لە بۆ ئۆنلاینی ناکرێتن هیچ. هەیە زمانی درێژ دەکاتن دەرێ پلێستیشن 5 پێیە کوو بە خۆتنی. والله بلاي ستيشن سعره كفي على نتر الزور نرم ترى دوق مكان زور رقا بلاي ستيشن بين هر الزور بتاع جيت انا دوق مكان ده بين هر دو ال دو قال الرقا بس رعينات انا داي بجري هاد زمع دنج بكاكسي عاي ليش المزار ما نكي اوكي هر عزمني بسون ببين انسان ده بس دي لخوتان بي سي في فياكم برخم لخوتان بخون امش ده مش ساك فكرم ده كردو اتا بفكرم ده برادركم بي سي هيا لاپتۆپ بی پی سی بی بەزی من ئاسان بوو برادەرەکەم فۆرنایتی دەکرد، فۆرنایت حازر بوو، دەبیتن فۆرنایتی لەکەن حازر بیتن زووتر دەبیتن، ئەگەر نا دەبی داونلۆدی بکەن ئەوجا لە پی سی پۆرشی سیکەن. ئۆکەی ببۆ سم سم جەماعەت هیوادارم بە دەستان ببیت و بەزدی ئەگەر بەخۆم پی سیم هەبووە من ئیش ناکە بەزدی کۆمپیوتەرەکەم لاپتۆپەکەم ئاگاتان لێە. ئەگە ئیشی بکردا بە خوا ئاگادارە لە بۆ زۆربەتان دەمگۆت ئیمێلتان بنێرن ئەو سکینەتانە بۆ پۆرشیس دەکەم. خۆ بە هەموو یەک دقی پێدەچتن، هیچ مشکلە نەبوو بەخوای ئەگە کاتم لە بنگۆ دابن کردوە. بەزدی شتەکە و هایلات خێری تێدا ئینشاءاڵا. ئەگە شتەکم پێکرا ئاگادارتان دەکەمەوە هیچ خەمتان نەویتن، یان هەتا ئێستا دەرن بس لو بي سي نات كونسول بس هات كونسولش تاكيد من كاغا دارتان دا كما باشا اگر امش اگا من نبو ورنو او فيديو اي اگا دارم كنو برن احمد هاتي تا كونسولش يكسر بشكم فيديو شي دروس كم نبو او كساني كاغا ني ني باشا همو تان خوش يسنو لبيش تان نسي لايك شير كومنت يكن تاك فيديو شتيكا. السلام عليكم خاتان لغا.